بینەرانی بەڕێز لە هەر کوێک بن سڵاوتان لێبێ و ئەم کاتۆم و کاتێکتان شاد و کامەران بێت. بەڕێزان بە خۆشحاڵیەوە لە خزمەتتانداین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەکەتان بەرنامەی ترافیک. بەڕێزان من موقەدەم بەختیار محەمەدم لەگەڵتان دەبم لەم بەرنامەیەدا. فەرموون ئێستاش با بزانین بەرنامەکەتان چی لە خۆ دەگرێت. ئاشکرایە لای هەمووان کە لە کاتی ئێستادا ئێمە لە وەرزی زستان و پەیتا پەیتا بەرەو وەرزی باران بارین و تەڕبوونی شەقامەکان دەڕۆین. کەواتە بەڕێزان وەک شۆفێرێک پێویستە حەزەر وریاییت زیابێ و خوێندنەوەیەکت هەبێ لەسەر ئەو وەرزەی کە تیایدا تۆ شۆفێری دەکەی. ڕەنگە شۆفێرێک پرسیاری لا دروست بێ جا وەرزی زستان چ پێویستی بە ئامادە سازیەکە یاخود ئەو ئامادە سازیانەی کە پێویستە بکرێن بۆ هێندە گرنگن بارانە بارێ من ئەڕۆم فڵچەکان ئیش دەکا و چ کێشەیەکی تێدایە؟ لە ڕاستیدا بەڕێزان کێشەی تێدا نییە بۆ ئەو شۆفێرانەی کە حەزەر و وریایی و کۆمەڵێک ڕێکار هەیە دەیگرنە بەر، دەنا ئەی ئەو شۆفێرانەی کە لێرە و لەوێ تووشی ڕووداو دەبن و بەلایانە بەڕێزت گوزەر دەکەی ئەی ئەوە تووشی کێشە نەبووە؟ تووشی زیانێکی گەورە نەبووە؟ زۆر جار گیان لەدەستدانیشی لێ نەکەوتۆتەوە ڕووداوانە، کەواتە بەڕێزان بە کوردی و بە کورتی ڕێنمایەکان یاخود ئەو ڕێکارانە بۆ بەڕێزتان کورت دەکەینەوە کە پێویستن لە وەرزستانە پەیڕەو بکرێن و ئومێد دەکەم بەڕێزتان لە خۆتان و ئەوەی کە پەیوەستی هەیە بە ئۆتۆمبێلەکانتان جێبەجێ بکەن. یەکەمیان ئەوەی کە پەیوەستی بە ئۆتۆمبێلەکەتەوە ئەم کارانەیە بەڕێزان. سەرەتا دڵنیابە لە تای ئۆتۆمبێلەکەت. سەیرێکی تای ئۆتۆمبێلەکەت کە مومکینە 2-3 ساڵە نەتگۆڕی بێ قوڵایی ناو ئەو خەتانی کە لە کەناڵانی کە لە ناو تای ئۆتۆمبێلەکەتا کە بوونیان هەیە نەماوە و کەڵکی ئەوەی نەماوە ئیدی لەسەر شەقامەکان شۆفێری پێوە بکەی. ڕەنگە شۆفێرێک پرسیار کات جا سوودی ئەو قوڵایی یاخود ئەو کەناڵانە چییە و خەتانە چییە لە ناو تای ئۆتۆمبێلدا. بەڕێزان ئەو کەناڵانەی یاخود ئەو خەتانەی کە ئێستا وەکو لەم دیمەنانە هەوڵ دەدەین بۆ بەڕێزتانی نمایش بکەین، ئەو خەتانە کە لەناو هەموو تایەکە هەیە، سوودەکەی ئەوەیە چییە کە کاتێک کە تۆ شۆفێرییەکەی تەنکاییەک لەسەر شەقامەکان ئاو هەیە بە هۆی ئەو بارانەوەی کە باریوە یاخود لەو کاتەیا دەبارێ. باشە ئەو ئۆتۆمبێلەی تۆ کە دەڕوا مەساسی یاخود بەرلێکەوتنی ئۆتۆمبێلەکەت لەگەڵ زەوێک یاخود لەگەڵ شەقامەکە تایە و زەوێکە چی یاخود شەقامەکە چی بینە ئەو تەنکاییە لە ئاو بوونی هەیە کاتێک کە تۆ شۆفێرێکی لە پڕ ئیستۆپەگری بەسەر ئاوە ئیستۆپەگری بۆیە ئەو ئاوە لە ژێر تای ئۆتۆمبێلەکەت نەمێنێ لە ڕێی ئەو کەناڵانە تەسریفە بێ یعنی دەرئەچێ ببینن کەناڵەکان بەستونی و بە لەسەر لاش دروست کراوە ئەمە بۆ ئەوەیە کە ئەو ئاوە دەربچێ هەمیشە ژێر تای ئۆتۆمبیلەکەت یعنی زیاتر هەوڵ بدرێت کە ئاوی تیانە بێت باراناوی تیانە بێت ڕاستتر وایە بڵێم. کرداری دووهەمیش ئەوەیە دڵنیابە لە سیستەمی برێکی ئۆتۆمبیلەکەت یعنی ڕەنگە گوێت نەدابێتی تەگەرێکی تاوا ئەیگرێ ئەوانی تر نایگرێ یاخود سیستەمی ABS ەکەت ABS ەکەت کێشەیەکی تیا چارەسەرت نەکردووە. هەر بۆ زانیاری بەڕێزتان دەستەواژە ABS کورتکراوەی Anti Lock Brake System ە. Anti Lock Brake System واتە سیستەمی دژ بە قفڵ بوون، یانی ئۆتۆمبیلەکەی تۆ مواسەفاتی وای تیایە کاتێک کە لەسەر بەستەڵەکی و تەڕی شەقام ئیستۆپەگری تەگەرەکان تەواو ناوەستێ، یانی سیستەمێکی دژ بە قفڵ بوونە، ها ئەوەستێ و ناوەستێ بەو شێوازە. سیستەمی برێکەکەیە کە ئۆتۆمبێلەکەت هاوسەنگی تێک نەچێەوە بە مەودایەکی کورت ڕابوەستێت. کارێکی تریش ئەوەیە کە گرنگە شۆفێر بایەخی پێ بدا، بۆنیتی ئۆتۆمبێلەکەت هەڵبدەرەوە، دەبۆیەکی تێدایە کە تایبەت کراوە بۆی کە ئاوی تێ بکرێ بۆ ئەوەی کە تۆ بەکاری بێنی بۆ پاک و خاوێنکردنی جامی ئۆتۆمبێلەکەت. پێویستە ئەو هەمیشە پڕ ئاو بێ لە وەرزی زستاندا، یانی ئیهمالی مەکە، چونکە تۆ نازانی کەی پێویستت پێ بێ و کەی جامی ئۆتۆمبێلەکەت لیتاو و قوڕاوی ئۆتۆمبێلەکانی تر هەڵدەبژێت و بەر جامی ئۆتۆمبێلەکەت دەکەوێت. دواتر بۆچی دەڕۆین؟ دواتر دەچین بۆ پاککەرەوەی جامەکان، فڵچەکان، ئەوەی کە بەو دەستەواژەی کە ناسراوە، یانی بە شێوازێکی گشتی زۆر جار ئەو لاستیکانە ستۆک بووە لێ بۆتەوانێ شۆفێر گوێ نایاتێ ماوەیەکی زۆر ێنی گۆڕیوە، ئیستا کاتیەتی باش وایە چی بکەیت؟ چی بەرەو ئەوەی کە بیگۆڕیت و بە شێوازێک دابنی کە سوودی لێ وەربگری. کارێکی تریش بەڕێزان ئەوەیە کە لە وەرزی زستاندا تۆ پێویستت بە چییە؟ پێویستت بەوەیە کە مەودای مەسافەی ئەمانت هەمیشە پارێزراو و گونجاو بێ، یعنی ئەمەندە لە یەکتری نزیک مەبنەوە لە کاتی شۆفێری کردن، وەک زۆر لە شۆفێران وەکو ئێستا زۆر جار شۆفێران بۆتە خوویەک و ئولفەتێکیان پێوە گرتووە زۆر لێکتری نزیکە بنەوانێ بە ئەندازەیەک کە لە پڕ ئیستۆپ بگرێ لە پڕ چاڵێک بێتە بەردەمی لە پڕ یانی هەر دۆخێک ئەو شۆفێری کە لە بەردەم تا دەڕوا کاتێک کە ئیستۆپ بگرێت تۆ پێ ڕاناگەی شەقامیش تەڕە چیە بێت تووشی پێکدادان دەبێت لە بەشی پشتەوەی ئۆتۆمبیلەکەت کە لە سەرچاوە عەرەبیەکان وەک ئاماژەمان پێ دەوترێت حوادث الصدام الخلفیە و لە هەندێک سەرچاوە بە whiplash ناوی هاتووە واتە پێکدادان لە بەشی یاخود ببورن rear end collisions واتە ڕووداوەکانی پێکدادان لە بەشی پشتەوەی ئۆتۆمبیلەکان ئەمە چییە؟ مەودای سەلامەتیان نەپاراستووە. کارێکی تریش هەیە کە پەیوەندی بە بەڕێزتە وەکو شۆفێرێک چییە؟ لە وەرزی زستاندا خۆت ڕابێنە لەگەڵ ئەوەی کە خێراکەت هەمیشە خاوتر بێ بەراورد بە وەرزەکانی دیکەی کە شۆفێریت کردووە. گەرچی ئەگەر لە وەرزەکانی تر سەرپێچیت کردو هەوڵ بدە لەم وەرزەدا زیاتر پابەند بە، خێراکانت دابەزێنە. ئەو خێرایە کە داتبەزاندووە لە کاتی پێویستە زۆر زۆر سوودی لێ وەرەگری. حاڵەتێک کە دروستە بێ لە پڕ لەبەر ئۆتۆمبێلەکەت خێرا نییە پێ ڕاگەیت ئۆتۆمبێلەکەت ڕابگری. کەواتە بەڕێزان بە کۆی گشتی ئەم ڕێنمایانە ئەمانە جێبەجێ بکەین ئێمە دڵنیاتانەکەین ئیشەڵا پارێزراو دەبن لە ڕووداو و کارەساتەکانی هاتوچۆ. بەڵام ئەم خواستەوە ئەم نیەتەوە ئەم ئیشەڵایە پێویستی بە هیمەتی بەڕێزتانە. بە ئاگا بن لە ئۆتۆمبێلەکانتان و بە ئاگا بن لە شێوازی شۆفێری کردنتان لە وەرزی بارانباریندا. کارێکی تریش بەر لەوەی بەرەو کۆتای ئەم بڕگەیە بڕۆین پێویستە شۆفێر بایەخ بدا بەوەی کە سیستەمی گەرمکردنەوەی جامەکان بۆ نمونە جامی بەشی دواوەی ئۆتۆمبیلەکەت زۆر جار شۆفێر هەیە گوێ ناداتێ ئەو heater ەی کە تێیدایە short ێکی تایە قەتعێکی تێدایە جامی دواوە هەمیشە تەمەکە ئێ دواوە نابینێ وەکو پێویست پێویست ئەمانە چارەسەر بکرێن لە ڕاستیدا ئەمانە بەرپرسیارێتەکەی لە لای شۆفێرە بەشی پێشیشەوە کاتێک کە تەمەکە یعنی دوگمەیەکی تایبەتی تێدایە کاتێک کە تۆ دایەگرسێنی هەڵاوێکی گەرم هەوایەکی گەرمەیا بە بەشی ناوەی جامی پێشەوەی ئۆتۆمبیلەکەت وە بۆت پاک و خاوێنەکە ئیدی سەرقاڵ نابی بەوەی کە بە پەڕۆیەکیان بە دەست پاکی کەیتەوە ئەو تەمومژە یعنی ئەمانە تەکنیکێکن دەکرێت شۆفێر سوودیان لێ وەربگرێ. مەعلومی بەڕێزتانە کە پرۆسەی شۆفێری کردن لە هەموو ئان و زەمەن و کاتێکدا بوونی هەیە. چۆن لە ڕۆژدا هەیە لە کاتی شەودا وەکو ئێستا بوونی هەیە. دەمانەوێت سەرنجی بەڕێزتان ڕابکێشین بۆ ئەوەی کە لە شەودا هەستیارییەک و پێویستە لەسەر شۆفێران درک بەو هەستارییە بکەن لە پرۆسەی شۆفێریکردن لە کاتی شەودا. لە ڕۆژدا بەڕێزان ڕووداوەکان زۆرترن بەراورد بەو ڕووداوانەی کە لە شەودا دەکەونەوە، بەڵام لە شەودا ڕووداوەکان مەترسیدارترن، هەندێک جار گیانلەدەستدانەکانیش زیاترە. با بزانین بۆچی لە شەودا شۆفێریکردن مەترسیدار و هەستیارە؟ دەبێت شۆفێر ئەم سەرنجانەی لەلا بێت، هەمیشە ئەمە تکا دەکەین لە زهن و ئەندێشەی بەڕێزتانا بێت کە لە شەودا سەرەتا ماوەی بینین کەمترە بەراورد بەو کاتانەی کە شۆفێری دەکەی لە کاتی ڕۆژدا، چونکە ئاشکرایە لە ڕۆژدا بوونی تیشکی خۆر مەودایەکی بەرفراوانت بۆ نمایش دەکا و یاخود دابین دەکا ڕاستتر وایە بڵێم و باشتر و مەودایەکی زۆر دوور دەبینی بۆ پێشەوە بۆ تەنیشتەکانێ بۆ بەشی دواوە لە ڕێیانەکان زۆر بە باشی دەیبینی چونکە بە هۆی تیشکی خۆر و ئاماژەمان پێکرد بەڵام لە شەودا ئەم هەموو مەودایە بەرتەسکە بێتەوە بۆ دوو کات بۆ بۆ دوو لایەن یەکەمیان بۆ ئاستی ڕووناکی ئۆتۆمبێلەکەت خۆی، light ی ئۆتۆمبێلەکەت چەندێک توانایی هەبێ و چەندێک بەرفراوان بێ هێندە تۆ دەتوانی ببینی، دواتر لە ڕێی ئەو ڕووناکیانەی کە لە ستوونی ڕووناکیەکان بوونیان هەیە، بێگومان ئەمە لە ناو شارەکان، دەنا لە ڕێگەوبانی دەرەوەی شار ئەو ڕووناکیەش نییە، کەواتە ئەمە خۆی لە خۆیدا مەترسیداریەک دروست دەکا. مەترسیەکی تر یاخود مەترسی دووهەم ئەوەیە کە لە شەودا بوونی ئەو شۆفێرانە دەبێت کە لە ژێر کاریگەری مەی ئۆتۆمبێل لێ دەخوڕن. یانی ئەمە کارێک نییە بشاررێتەوە یاخود بڵێن وەکو پێویست بایەخی پێ نەدرێ. پێویستە بایەخی پێ بدرێ و بە هەستیاریەوە یانی تۆ دەبێ حەزەرت هەبێ لە سەرجەم ئەو شۆفێرانەی کە لە بەردەمت و تەنیشت و لە دواتەوە دەڕۆن. مومکینە خەڵکێکی تیابێ لە ژێر کاریگەری مەی ئۆتۆمبێل لێ بخوڕێ. بێگومان لە ڕۆژدا یان نییە یان زۆر کەمە ئەو حاڵەتە، چونکە خەڵک لە ڕۆژدا سەرقاڵی ئەرک و فەرمان و وەزیفە و پیشە و کار و یانی دەرفەتی ئەوە نابێ کە مەی بخواتەوە، بەڵام لە شەودا نیگەرانین بەو حاڵەتە، بەڵام ئەمە واقعێکە لە هەموو دنیاشدا وایە، لە شەودا بوونی ئەو شۆفیارانە بوونیان هەیە، کەواتە مادام ئەوانە بوونیان هەیە کەواتە دەبێ بزانی مەترسیش دروست دەکەن. حاڵەتێکی تریش هەیە بەڕێزان، لە شەودا ئێمە دەبێ بزانین شۆفێرانێک هەن کە ئاستی بینینیان لاوازە، یعنی شۆفێر هەیە بە ساڵاچوو بە تەمەنە یاخود کێشەی لە بینیندا هەیە لە شەودا لە تاریکیدا چاوی کزەوە کورد دەڵێ و وەکو پێویست مەودای بینینی نییە کەواتە ئەوانیش مەترسی دروست دەکەن. لە ڕاستیدا بەڕێزان دەبێ ئێمە ئەو ئیحساسەمان هەبێ لەگەڵ ئەو شۆفێرانی کە بەرامبەرمان کاتێک کە شۆفێرێک بەرەو ڕووت دێت بۆ نمونە تۆ لە بەردەمیا دەڕۆی لە دوایەوە دەڕۆی لە ڕێی ڕووناکی ئۆتۆمبیلەکەت کە لە ڕێی ئاوێنەکانەوە دەشکێتەوە ئەو تیشکە بۆ چاوی ئەو شۆفێرە، دەبێ ئەو ئیحساسەمان هەبێ کە تکا دەکەین کە تیشکی بەرزی یاخود full light وەک شۆفێران دەڵێن ئەوانە بەکارمێنن، چونکە ئەو تیشکە بەهێزە لە سەرچاوە پزیشکەکان لە هەندێک لە سەرچاوە پزیشکەکان پێمان دەڵێن کە حاڵەتێک دروست دەکات لە سەرچاوە عەرەبیەکان پێی دەوترێت العمى المؤقت واتا بە کوردی کوێری کاتی یعنی کوێریی کاتی دروست دەکات بۆ ئەو شۆفێرە چونکە ئەو تیشکە بەهێزە کە ئەیدا لە چاوی بۆ ماوەیەک چەند چرکەیەک هیچ نابینێ. زۆر جار ئەوانەی کە کێشەشیان لە بینین نیە و چاویان زۆر زۆر باشە هەر full light کاریان تیەکا. کارێکی تریش ئەوەیە کە لە شەودا مەترسیدارییەکەی ئەوەیە کە هێما و تابلۆکانی هاتوچۆ ئەو لەمپەڕانەی کە لەسەر شەقامەکان بوونیان هەبێ مومکینە چاڵێکیش ئەگەر بوونی هەبێت لە شەودا وەک پێویست نابینرێ بەراورد بە ڕۆژ، کەواتە دەبێ حەزەر و وریاییمان زیاتر بێ. کەواتە بەڕێزان پێویستە لە شەودا ئێمە ئەمانە هەمووی ڕچاو بکەین، بە ئاگا بین لە خۆمان و لە کەسانی تر. چی بکەین باشە؟ یەک خێرایەکەت هەمیشە لە شەودا هەوڵ بدە کەمتر بێ بەراورد بە ڕۆژ. با لەسەر تەنانەت یانی لە ڕێی ئەو تابلۆانەش کە دانراوە کەمێک ناڵێین ئاستەنگی هاتوچۆ یا عەرقەلەی هاتوچۆی دروست مەکە کەمێک خێراکەت با کەمتر بێ بۆی جڵەوی ئۆتۆمبیلەکەت یاخود کۆنترۆلی ئۆتۆمبیلەکەت لە لای تۆ بێ کاتێک کە حاڵەتی کتوپڕ دروستە بێ دواتر هاوکاری ئەو شۆفێرانە بکە کە هەستەکەی کێشەیەکیان هەیە لە بینین یان کە بەر ڕوو دێت ئەگەر full ت داگرسان دایبەزێنە هەرچەندە لە ناو شاردا. هەموو ڕێنمایەکان دەڵێن پێویست ناکات تۆ ڕووناکی بەرز بەکاربێنی. دواتر بەڕێزان کارێکی تریش ئەوەیە کە پێویستە شۆفێران خۆیان بەدوور بگرن لە خواردنەوەی مەی و شۆفێری کردن. هەنێ ئەمە کارێکە نەیاساییە و لە ڕاستیدا بە پێی ئاکاری شۆفێری واتە ئەخلاقی شۆفێریش ڕێگەی پێنادرێ. کەواتە قانونیەن و ئەخلاقیەن وەک دەڵێن کارێکی نەخوازراوە پێویستە شۆفێر خۆی لێ بەدوور بگرێ و دواتر پێویستە هەموومان چێکی ئۆتۆمبێلەکانمان کەین لە ڕووی سیستەمی ڕووناکییان پێشەوە دواوە flasher ەکان ئەمانە هەبێ هەموویان وەک پێویست کار بکەن. بە کۆی گشتی ئەم حاڵەتانە دەکرێ شۆفێری کردنێکی سەلامەتانە پەیڕەو بکەی لە کاتی شەودا. بەڕێزان دەمانەوێ قسە لەسەر سیستەمی ئەو traffic light ی پەڕینانەوە بکەین تکایە وەرن بۆ ئێوە وەرە بابەگیان ئێستا لە کاتی ڕووماڵکردنی ئەم بڕگەیە چۆنی بابەگیان؟ باشی. کوردی یا عەرەبی؟ عەرەبی. دەوەرێ فەرموو تفضل تفضل. ببورن بەڕێزان دیارە ئەم مناڵە عەرەبە ئێمە ئاماژەمان پۆ کرد کە چۆن سیستەمی ئەو ترافیکە بەکاردێت ئیشارەتمان بۆ کرد کە پێویستە دەستیان تێگەیشت و بەکاری هێنا هذا traffic light معد لعبور المشاة هسه انتم تستفادون منه لما تعبرون؟ اي وقت الازدحامات نستفاد. تستفادون منه وقت الازدحامات السواق يوقفون لو يستمرون بالمشي؟ آه، كل ما نجي يوقفون. يوقفون بس اكو بعضهم احنا شفناهم ما وقفوا مشوا. زين آه، من الافضل للسلامه حتى لو آه، ال traffic light صار احمر للسواق حتى يوقفون المفروض انتم تاخذون حذركم يعني مو راسا تعبرون صحيح؟ يلا بالسلامه شكرا. آه، بەڕێزان بۆی بە کوردانی کردنێک بۆ ئەم بڕگەیە لەگەڵ ئەو مناڵەوا دواین پێمانوت کە ئەم سیستەمی traffic light ە بۆ پەڕینەوە کراوە بە سیستەمی touch ە ئەمە بێگومان و قسەی بۆ بەڕێزیشتانە کاتێک کە touch واتە لەمس یاخود دەستکاریکی ئەو جیازە دەکەیت ئەو ئامێرە دەکەیت دەبێت کەمێک ئارامی دەبێت خۆی پرۆگرامی وای هەیە خوێندنەوەیەکی هەیە لەسەر ئەو شەقامە شەپۆلێک دەنێرێ کاتێک کە هەستی کرد گونجاوە ئینجا لە ڕەنگی سەوزەوانێ کە بۆ شۆفێران سەوزەوە تا دەڕۆن دەبێتە چی؟ دەبێتە سوور پێشەوەی بێتە سوور بێگومان flashing ێکی پرتەقاڵی تێدایە حەزەرێک دەدا بە شۆفێران کە بووە سوور بۆ بەڕێزان لە ڕووی ئێوە سوور بوو بۆ تۆی شۆفێر قسە دەکەم پێویستە بوەستی ئەمە سیستەمی traffic light ی پەڕینەوەیە. وە قسەکەشمان بۆ ئەو منداڵە وابوو وتمان گەرچی سوور بوو بۆ شۆفێران کە پێویستە بۆت بوەستن پێویستە ئێوە کو مناڵێک بێگومان ئەم قسەیەش بۆ بینەری بەڕێز ئەگەر منداڵێک ئیستا بینەری ئەو بەرنامەیە یاخود بۆ دایکان و باوکان کە ڕێنمای مناڵەکانیان بکەن با سووریش بێ کە پێویستە ئیدی نۆرەی ئەوان بێ بپەڕێنەوە دەبێ حەزەر و وریاییان هەبێ چونکە بۆ هێشتا شۆفێر هەیە پێوەی پابەند نییە و ئیلتیزام ناکا و دەڕوات، چەند جاریش بەڕێزتان ڕەنگە لێرە و لەوێ ئەگەر خۆشتان پێڕەوتان نەکردبێ و سەرپێچی خۆ بینیوتانە. کەواتە قسەکەمان ئەوەیە بۆ سیستەمی traffic light ی پەڕینەوە و بۆ هەموو پەڕینەوەیەک لەسەر شەقامەکان پێویستە شۆفێران بزانن پیادەڕەو مافی هەیە بەپێی یاسا، یەعنی لە ڕاستیدا ئەمە منەتێک و چاکەیەک نییە بەرامبەر پیادەڕەو بگرێ کاتێک کە تۆ خێراکت کەم بکەیتەوانێ ئێمە لە بەهای ئەو چاکەیە کەم ناکەینەوە بێگومان کارکی زۆر جوانە بەڵام دەبێ ئەو حەقیقەتەشتان پێ بڵێین کە ئەو ئیلتیزامەی بەڕێزت بۆ ئەو پیادەڕەوە بەپێی قانون ئاماژەی پێکراوە دەبێ بزانی حەزەرێکیش لەوە وەربگرە لەسەر ئەو هێڵی پەڕینەوەیە. نازانم ئەگەر لە ئەو دیمەنەتان بینی لەو نێوەندەشدا زۆر جار ماتۆڕسکیلەکان کارێکی زۆر مەترسیدار دەکەن لەم بەر بۆ ئەم بەر دەڕۆن هاتوچۆ زۆر بەدواداچوون دەکا بۆ حاڵەتە وە سزای و جۆرە شۆفێرانە دەکا دەگەڕێمەوە بۆ بڕگەکە کاتێک کە تۆ لەم سیستەمە لەسەر ئەو هێڵی پەڕینەوەیە کەسێک پیادەڕۆیەک بێ بپەڕێتەوانێ دەبێ بزانی بە پێی قانون پێشڕەوی هەیە یانی ئەفزەلیەت هەیە بە پێی قانون دەبێت تۆ ڕێگەی پێ بدەی مافی خۆیەتی ئەگەر لێرە لێی بدەی شتێک هەیە لە ناو یاسا و ڕێساکانی هاتوچۆدا ئێستاوە لە سوورەوە بووە سەوز کە بووە سەوز واتا پێویستە بڕۆن ئەوە شۆفێرەکان کەوتنە ڕێ لەسەر هێڵی پەڕینەوە گەر ڕووداوێکی هاتوچۆی دروست ببێ دەبێ بەڕێزتان بزان شتێک هەیە لە یاسا پێی دەوترێ ظرف مشدد. ببورن هەندێک جار دەستەواژە عەرەبەکان بەکارێنین بەڵام زۆربەی سەرچاوە یاسایەکانیش عەرەبین. بە کوردانی کردن واتا توندکردنی سزا، توندکردنی سزا واتا چی؟ واتا لە ڕۆژی دادگایی کردن ئەو دادوەرە بەڕێزانە کاتێک کە دادگایی لە کەیسێکی ئاوا دێتە بەردەمیان و دادگایی شۆفێرێک دەکەن زروف و مولابەساتی قەزیەکە دەخوێننەوانێ بە هۆی کەشوێڵکارێکە بزانن لەسەر هێڵی پەڕینەوەکە کارەساتەکە ڕوویداوە و پیادەڕۆکە گیانی لەدەستداوە، دەچن چی ئەکەن؟ بەدوای سزایەکی توندتر دەگەڕێن بۆ ئەوەی بەسەر ئەو شۆفێرە بیچەسپێن. بۆ؟ چونکە هێڵەکانی پەڕینەوە دەبێ ئامنترین، سەلامەتترین شوێن بێ بۆ پیادەڕەوەکان. کەواتە بە شێوازێکی گشتی ویستمان لەسەر ئەمە سیستەمە کە سیستەمی پەڕینەوەی traffic light ەکانە بدوێین و بە شێوازێکی گشتی شۆفێران دەبێ بە ئاگا بن لەو حاڵەتە. هەواڵمان پێگەیشت کەوا ڕووداوێکی هاتوچۆ لە سنووری بانی مەقان بووە، هەرچەند لە سنوورەکە لە ڕووی ئیداریەوە سەر بە قەزای چەمچەماڵ نیە سەر بە ناحیەی قەرەنجیرە، بەڵام ئێمە وەک تیمێکی فریاگوزاری بە هاوکارەی برایانی پۆلیس و ئاگرکوژێنەوە دەست بەجێ چووینە شوێنی ڕووداوەکە، بەداخەوە ڕووداوەکە ڕووداوێکی وەرگەڕان بوو لەلایەن تەنکەرێکی بارهەڵگەریەوە کە نەفتەی بارکردبوو، لە ئەنجامی ڕووداوەکە لە دەستی وەریگردووە، دیارە تا ئیستا نازانین هۆکارەکەی چیە، بەداخەوە شۆفێرەکە لە ناویا گیانی لەدەستداوە و لەناو ئۆتۆمبیلەکە تا ئیستا ماوەتەوە، چاوەڕێی تیمەکانی نەخۆشخانەین، تیمەکانی تەندروستی بێ تەرمەکە لەناو ئۆتۆمبیلەکە دەربکا، بەڵام خۆشبەختانە تیمەکانی بەرگری شارستانی دەستبەجێ گەشتە شوێنی ڕووداوەکە و ئاگرەکەمان کۆنترۆڵ کردووە. بەڕێزان لەم بڕگەیەدا تیشک و خوێندنەوەیەک دەکەین یاخود تیش دەخەینە سەر ڕووداوێکی هاتوچۆ و خوێندنەوەی بۆ دەکەین لە ڕاستیدا یەکێک لەو بڕگانەی کە نیگەرانمان دەکا و دڵمان ژانەکە کاتێک کە ڕووداوێکی هاتوچۆی بۆ بەڕێزتان نمایش دەکەین بەڵام واقعێکی تاڵە لە هەموو دنیادا. ڕووداوەکانی هاتوچۆ بوونیان هەیە و ڕوودەدەن. ناکرێت بڵێ ڕووداوەکانی هاتوچۆ لە دنیادا بنەبڕ بکرێت، یان هیچ وڵاتێک، ئەو وڵاتانی کە زۆر زۆر پێشکەوتوون لە سیستەمی ترافیک و تەکنەلۆژیایان بەکارهێناوە، ئاستی هۆشیاری شۆفێرانیان بەرزە، یعنی هەلومەرجێکیان ڕەخساندووە کە ڕووداو بە کەمی ڕووبدا، ئەوانیش نەیانتوانیوە بیگەننە خاڵی سفر، تموحیان هەیە، هەوڵ دەدەن، کاری بۆ ئەکەن، ڕوئیایەکیان هەیە بۆ ئایندە کە هەوڵ بدەن بگەنە ئەو خاڵە کە پێی وترێ خاڵی سفر، بەڵام لە ڕاستیدا هەموو موئەشیراتەکان، پێوەرەکان پێمان دەڵێ ڕوودای هاتوچۆی هەر ڕووئەدا، هەندێک جار بە هەڵەیەکی مرۆیی، هەندێک جار بە هۆی کەشوهەوا، هەندێک جار بە هۆی کەموکورتی لە ئۆتۆمبێلەکان، هەندێک جار کەموکورتی لە خودی شەقامەکان، یانی ئەمانە کۆ دەبنەوە جارێک لە جارەکان دەبێتە هۆیەک بۆی کەوتنەوەی ڕووداوێک. بەڵام ئێمە لەم بڕگەیەدا تیشکە خەینە سەر ڕووداوێک کە پەیوەستی هەیە بە ئۆتۆمبێلە بارهەڵگرەکان. لە ڕاستیدا دەبێت شۆفێر فکری ئەوە بکاتەوە کە جیاوازی هەیە لە شۆفێریکردن لە نێوان ئۆتۆمبێلێکی قەبارە بچووک لەگەڵ ئۆتۆمبێلێکی بارهەڵگر. بارهەڵگرەکان سیستەمی برێکیان جیاوازە، بینینیان لە ناو ئۆتۆمبێلەکە جیاوازە، قورساییان زۆر زۆر جیاوازترە لەگەڵ ئۆتۆمبێلێکی تر، مەسافەی یاخود مەودای ڕاوەستاندنیان جیاوازە، زیانەکانی بەهۆی ئەو گورزە بەهێزە، ئەو قورساییە بێگومان جیاوازترە لەگەڵ ئۆتۆمبێلێکی قەبارە بچووک، ئەمانە کۆی گشتی ئەم حاڵەتانە، یانی تەنانەت لە خودی مۆڵەتی شۆفێریەکەشدا جیاوازیەک هەیە لە تاقیکردنەوەی تیۆری و پراکتیکیەکە، یانی لەمانە هەموو جیاوازیەک هەیە، ئێ مادام ئەم جیاوازیانە بوونیان هەیە، کەواتە دەبێت شۆفێریش شێوازی شۆفێری کردنەکەی جیاوازتر بێ، خوێندنەوەکەی جیاوازتر بێ. جا بەڕێزان بڕوانن ئەم ڕووداوە ئۆتۆمبێلێکی بار هەڵگرە. زۆر زۆر بەداخەوە نیگەرانین بەوەی کە شۆفێرەکەی تیا گیانی لەدەستدا بریا بمایە و لەسەر زاری شۆفێرەکە وردەکاری ئەم ڕووداوە زیاتر شی بکرایە چاوپێکەوتنمان لەگەڵا بکردبایە بەڵام بەداخەوە مەرگ ڕێی نەدا. بەهۆی ئەو کارەساتانەی یاخود کۆی گشتی ئەو قسانەی کە کردمان لەم بڕگەیەدا کۆبوونەوەوە ڕوویاندا. ئۆتۆمبێلێکی بارهەڵگر بارەکەی چیە؟ سووتەمەنیە. ئێ باشە کە ئۆتۆمبێلەکە خۆی قورسە و بارێکی سووتەمەنی مەترسیداری تێدایە دەبێت شۆفێر چی بکا؟ دەبێ بە ئاگا بێ لە خودی سوارڕەوەکە یاخود ئەو ئەو بارهەڵگرە یەعنی هەمیشە پشکنینی بۆ بکا مەرجەکانی توندوتۆڵی ئەمانە زۆر زۆر گرنگە. دوو دەبێت زۆر زۆر بە ئاگا بێ و وریا بێ لە شێوازی شۆفێریکردنەکەی کە خێرایەکەی زۆر جیاوازتر بێ لەگەڵ ئۆتۆمبیلەکانی تر یاخود ئەو ئۆتۆمبیلانی کە قەبارەیان جیاوازترە. ئێ ئەوەی ئێمە بەدیمان کرد لەو ڕووداوە بەداخە بەداخەوە و بەهۆی ئەو کەشفێڵکارانی کە بە ئەنجام گەێنرا دەرکەوت کە فاکتەری خێرایی بوونی هەبووە کە فاکتەری خێرایی هەموو هەموو هەمیشە دەڵین فاکتەرێکی کوشندەیە و فاکتەری خێراییش زیانێک دەبەخشێ بەو شۆفێرانی کە کاتێک کە لە کامێرەکانی چاودێری خێرایی دەدەن یانی لە هەموو ڕێگە لە ڕاستیدا ماڵوێرانکەرەیە بۆ ئۆتۆمبێلە بارهەڵگرە فاکتەری خێرایی هەبوو کۆنترۆلی ئۆتۆمبێلەکەی لە چرکە ساتێکە لە دەست نەماوە و ئۆتۆمبێلەکە وەرگەڕاوە کۆنترۆلی لە لای ئەو شۆفێرە نەماوە و بەداخەوە ڕووداوی ئاگرکەوتنەوەی لێکەوتۆتەوە دەرەنجامی ئەوە سەرەتا ئەوەی کە زۆر نیگەرانی کردین زۆر زۆر بەداخەوەین کە شۆفێرەکە تیایا گیانی لەدەستدا. دوو، بووە مایەی گەیاندنی زیانێکی زۆر بە ژینگەی ئەو ناوچەیە، ئاگرکەوتنەوەیەک و دووکەڵێکی ڕەش و زۆر و بێشومار، یانی ئەم هەموو زیانانەی کە ئاماژەی پێدەدەین بریا هەمووی بە قوربانی ئەو شۆفێرە بوایە. بەڵام چی بکەین یانی کاتێک کە شۆفێرانی ئێمە وەک پێویست ڕێنمایەکانمان لێوەرناگرن و لە فرسەتێکا حەزەکا بەس بزانێ کامێرەی لێ نییە جادەکە تەختە هەتا بۆی ئەکرێ گێڕ بگۆڕە و خێرایەکەت زیا بکە فکر لەوە ناکاتە عەواقبی یاخود دەرهاوێشتەی ئەم ڕەفتارانەی چی بەسەر دێ لە لەحزەیەک لە چرکە ساتێکدا. جارێکی تر ئێمە نیگەرانی خۆمان دەردەبڕین لە ڕێی ئەم بەرنامەیە بۆ ئەم جۆرە ڕووداوانەوە تکا و داوامان لە شۆفێران کە پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بۆی بەدوور بن لەم جۆرە کارەساتانە. بەڕێزان دەمانەوێت سەرنج بخەینە سەر یەکێک لەو کەرەستە هاتوچۆیانەی کە زۆر جار لەسەر شەقامەکان بەدی دەکرێت، هەندێک سەرنج و قسەی لەسەر دەکرێت لە ناو کۆمەڵگەی شۆفێران، ئەویش ئەوەیە کە کامێرەکانی چاودێری خێرایە کە لە background ی منە ئیستا بەڕێزتان دەیبینن بە شێوازێکی فعلی کە لەسەر شەقامەکان کار دەکەن بە شەو و بە ڕۆژ. زۆر جار شۆفێران بە شێوازێکی گشتی ڕەخنەیان هەیە لەو کامێرانە، پێیان ناخۆشە دابنرێت، دەڵێن بۆتە مایەی گەیاندنی زیانێکی زۆر بە شۆفێران. بەڵام با ئێمە واقعی بین بەڕێزان، ئەو کامێرانە سیستەمی کارکرد جارێ لێرە دروست نەکراوە، سیستەمی کارکردنی سیستەمێکی جیهانییە لە هەموو دنیادا بەو شێوازە کار دەکا. کارکردنی بۆ چییە؟ بۆ ئەوەی کە شۆفێران واز لە مەسەلەی خێرایی بێنن. خێراییەکانیش زیانەکانی ئەوەیە کە هەموومان دەیزانین و بە درێژای ساڵانی ڕابردوو زۆر قسەمان لەسەر کردووە. سیستەمی ئەو کامێرەیە خێراییەک تۆمارەکە کە سنووربەزێنی تێدابێ لەو خێرانی کە لەسەر شەقامەکان دەستنیشان کراوە. شەقامێکی کو ئێرە شەقامی بازنەی مەلیک مەحموودە. maximum یاخود ئەو پەڕی خێرایی تیایدا 60 کیلۆمەترە لە کاژمێرێکدا. شۆفێرێک دەڕوا 80 سا ئەڕوا زیاتریش دەڕوا دەبێت تەحەمولی تەبعاتی ئەو هەڵسوکەوتەی خۆیشی بکات کە خۆی بە ئەنجامی گەیاندووە. زیان بە کێ دەگەیەنێ؟ بەو شۆفێرانی کە تیژڕەون. ئەگەر کامێرەکانیش نەبێ، واز با لە کامێرەکان بێنین. ئێ خۆ هیچ نەبێ لەبەر سەلامەتی خۆت، ئەو هەموو ڕووداوانەی کە لێرە و لەوێ ڕوو دەدەن. کەواتە بەڕێزان، پابەندبوونمان بەو خێرانەی کە دەستنیشان کراوە لە بە پێی یاسا و ڕێساکانی هاتوچۆ، بە پێی ئەو هێما و تابلۆیانەی کە دیاری کراوە، دەمانپارێزێ لە ڕووداو و کارەساتەکانی هاتوچۆ و دەمانپارێزێ لە زیانی، با بڵێین بە زمانی ئێوە قسە بکەین، لە زیانی ئەو کامێرانەی کە خێرایی تۆمار دەکەن. تۆ ئیلتیزامت هەبێ ئەو فلاشەتان بینی بەڕێزان، زۆر جار ئەو فلاشە واتە ئەو شۆفێری کە ئێستا گوزەری کرد تێپەڕێ لەو خێرایی کە بۆی دەستنیشان کراوە، دوایی ئەویش گلەییەکە و ئەویش ناڕەزایی دەڕبڕێ. بیر لەو یاخود ناڵێ خەتای من بوو من زۆر سەریع ڕۆیشتم. کەواتە ئومێدەکەین بۆ ئەوەی بە دوور بن لە کارەسات و ڕووداوەکانی هاتوچۆ، بە دوور بن لەو زیانانەی کە کامێرەکانی چاودێری خێرایی تۆماری دەکا بەهۆی خێراکاتان، با ئیلتیزاممان هەبێ هەموومان، دواتر کە ئیلتیزاممان کرد بە دوور ئەبین لەم کارەساتانە. یەڵڵای ئەکرد وەک کورد دەڵێ بە درێژای ئەو شەقامە هەموو کامێرەی چاودێری خێرایە بوو. کە من ئیلتیزام و پابەندبوونم هەبێ چ باکم هەیە چ خەمم هەیە. کەواتە بەڕێزان. تکا دەکەین جارێکی تر با پابەندبوونمان هەبێ بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بۆی بەدوور بین لەم هەموو زیانانەی کە دەکەوێتەوە لە نێوانیشدا ئەو تەبعاتە قانونیە و ئەو غەراماتانەی کە تۆمار دەکرێ لەلایەن ئەو کامێرانە. بەڕێزان لە کۆتای ئەم ئەڵلقەیە لە بەرنامەی ترافیک بە گرنگی دەزانین کارێک و بیر بەڕێزتانی بێنینەوە کە ئەویش ئەوەیە دوو بەڵگەنامەی هاتوچۆیی هەیە کە هەموو شۆفێرێک پێویستی پێیەتی ئەو دوو بەڵگەنامەی بە شێوازێکی گشتی ساڵانە یاخود ساڵیانەی ئۆتۆمبیل لە ناو دوو کانەدا سەنەوی ئۆتۆمبیلەکە یاخود سەنەوی سارەکەت دووەمین شت مۆڵەتی شۆفێریەکەت بەپێی یاسای هاتوچۆ بەڕێزان ئەو دوو بەڵگەنامەیە تەمەنیان پێ ساڵە واتە پێ ساڵ جارێک پێویستیان بە چییە؟ پێویستیان بە نوێکردنەوەیە. ئەم قسەیە بۆ وەبیرهێنانەوەیەک بۆ بەڕێزان بەڕێزان کە ڕەنگە جەنجاڵی ژیان واتان لێ بکا فکرتان نەمابێت لە دوای ئەم بەرنامەیە بڕوانن بۆ ئەو دوو بەڵگەنامەیە بزان بەسەر نەچووە ئەگەر بەسەر چوو بێت پێویستی بە نوێکردنەوەی دەبێ بزانیت کە تەبعاتی قانونیەکەی کاتێک کە هەر بەڵگەنامێک کە بەسەر دەچێ غەرامەیەکی لەسەر دەچێتە سەر ئەو وەک سزایەک لەسەر ئەوەی کە بۆی شۆفێر لە بیری بێت کە ئەم بەڵگەنامەیە ئیدی کاری پێ ناکرێ. و پێویستی بە نوێکردنەوەیە، مۆڵەتی شۆفێریش بە هەمان شێوە دەبێ بەڕێز بزانیت کە پێنج ساڵ جارێک پێویستی بە نوێکردنەوەیە. ئەگەر نزیک بۆتەوە لە بەسەرچوون با لە یادت بێ بەرەو ئەوە بڕۆ کە نوێی بکەیتەوە. کاتێک کە نوێی دەکەیتەوە ئیدی تۆ پێویستت بە هاتوچۆ نابێ بۆ نوێکردنەوە تا پێنج ساڵی تر. و. ئەم زیانەشت لە کۆڵە بێتەوە کە غەرامەیەک دەچێتە سەر. لە ڕاستیدا بەڕێزان نەزام زۆر جار شۆفێر هەیە کاتێ کە باسی غەرامە دەکەیت پێی ناخۆشە، بەڵام قسەی ئێمە لە پێناوی بەرژەوەندی ئێوەیە، ئێمە دەڵێین با تووشی ئەو غەرامەیە نەبن و ئەو بەڵگەنامەیەتان کردارە یاسایەکەی خۆی لە دەست نەدا، ڕۆحایەتە قانوونەکەی خۆی لە دەست نەدا، چونکە کە بەسەر دەچێ ئیتر وەکوو نەبوون وایە لە ڕوانگەی قانوونیەوە هەتا ئەو دەمەی تازە دەگرێتەوانێ. بۆ ئەوەی تووشی ئەو زیانە نەبن بڕوان بۆ ئەو دوو بەڵگەنامەیە و بە پێی پێویست مامەڵەی لەگەڵا بکەن و پێویستە هەمیشە لە ناو ئۆتۆمبێلەکانتانا بێ بۆ ئەوەی لە کاتی پێویستدا کاتێک کە هاتوچۆ داوای دەکا پێشکەشی بکەیت و دوایی وەری ئەگریتەوانێ بێگومان ئەگەر هیچ سەرپێچیەکت بە ئەنجام نەگەیاندبێ ئەگەر سەرپێچیش بە ئەنجام گەیاندبێ بە پێی یاسا ڕەفتار لەگەڵ ئەو جۆرە سەرپێچیە دەکرێ. بەم شێوەیەش هاتینە کۆتایی بڕگە و بابەتەکانی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک. تا بە یەکگەیشتنەوەیەکی تر ئومێدی سەلامتان بۆ دەخوازم. بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.